خۆشەویستان بەردەوام ئەبین لەگەڵتان زۆر کات باس لەوە ئەکەین ئەڵێین ئەگەر ئێمە خواردنی ناتەندروستیش بخۆین بەڵام لەگەڵەوە وەرزشەکەین وەرزشەکە باڵانسێک ڕاگرێت لە بینە بەڵام با بزانین ئەمە بەم شێوازەیە ئێمە چۆن و بە چ شێوازێک بتوانین سوود لە وەرزشکردن وەربگرین بۆ ئەوەی کە تەندروستی جەستەمان بە باشی بهێڵینەوە هەروەها جیاوازیەکیش دەکەین لە نێوان وەرزشی لەشجوانی و هەروەها وەرزشی کاردیۆ لە دابەزاندنی کێشدا با بزانین چ جیاوازییەکی هەیە بە شێوازێکی گشتی لەسەر ئەم بابەتانە زانیاری زۆر باشتر وەرەگرین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕێبەند کامەران کە بەڕێزیان مامۆستای زانکۆ و هەروەها ڕاهێنەری لەشجوانین دکتۆر گیان سڵاو لێ بێ بەخێر بێی. سڵاو لە ئێوەش زۆر پسپۆڕی سپاس. فسیۆلۆژیای ڕاهێنانیش. فسیۆلۆژیای ڕاهێنان. زۆر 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 بەخێر باشە بێی بەخێر زۆر بێی. سپاستان. دکتۆر لە سەرەتای باسم لە شتێک کرد زۆربەمان بەم شێوازە بیرەکەینەوە خواردنی ناتەندروستە خۆین ئەڵێن قەیچەکە خۆ سەعاتێکی ترە چین بۆ هۆڵەکانی لەشجوانی ڕەنگە ئەو خواردنە ناتەندروستەی خواردبێتمان لە ڕێگای جوڵە وەرزشیەکانەوە زیانەکانی لەناو بەرین ئەمە بەم شێوازەیە؟ خۆی ئەتیادی کە ئێمە کە وەرزش ئەکەین ڕاستەوخۆ بیرە بۆ ئەوە ئەچێ هەرچیەکە خواردووە بیسوتێنیت ئەمە لە چیەوە هاتووە لەوەی کە بڕێکی باش لە کالۆرەکان نەسووتێنین بەڵام ئێمە شتێکمان بیر نەچێت تۆ لە ڕۆژێکا گەر قەرار بێت لە ئەسنای وەرزشکردنا لە یەکەیەکی ڕاهێنانا ئەگەر قەرار بێ 800 بۆ 1000 یاخود 1200 کالۆری بسووتێنی باشتر وایە ئەگەر تۆ مەبەستەکە و مەسەلەن دابەزاندنی کێش بێ باشتر وایە کەمترێکە لەو بڕە خواردبێ چونکە ئێمە دایم پێیان ئەڵێین چی ئەڵێین تۆ ئەوەنە مەخۆ کە هاتی بۆ ئێرە هەرچی وزەیەکت پێیە تەنها ئەوەنە و پێ سووتانە بێ کە خواردووتە ئەی زیایەکە ئەی زیایەکە کە بۆ بە چەوری لە ناو جەستەتە کە کۆ کردووەتەوە کە ورگە داناوە ئەمە بە چیە سووتێنی حەتمەن ئەگەر تۆ هەدەفەکە و دابەزاندن بێ یەکەم شت ئەبێ کەمتر بخۆی لەوەی کە پێویستە یاخود لەوەی کە ئەیسوتێنیت. ئەوە بۆ کەسێک ڕاستە کە بیەوێ بەس جەستەی بەو شێوازە بهێڵێتەوە وا بەڵێ نییە؟ ئەوەش ئەگەر لە دواییا بوار هەبێ زیاتر ئەچینە بێگومان. سەر باشە ئەوەی ئینجا کە باسی جۆری خۆراک و ئینەکانیش بکەین. ئینجا باش. دکتۆر پێم بڵێ چا خۆی تۆ بۆ بێنم وەنیە؟ دەستت خۆش من چا چا ناخۆم. ناخۆی تۆ؟ زۆر زۆر سوپاس. باشە دکتۆر ئەڵێن ئەڵێن نازانم چەند ڕاستە یان نا ئەڵێن لە سایە 75 بە ڕێژەی باسەکەن ئەنی ئەم ژمارەی مەرج نییە دەقیق بێ ئەڵێن لە سایە 75 پەیوەندی بە خواردنەوەی لە سایە 25 پەیوەندی بە وەرزشەوە شتی وا ڕاستە ڕێجیم کردن با با لەسەر ڕێژەکە خۆی قسە نەکەین چونکە ئەمە ئەحسایەکی زۆر زۆر دەقیقی ئەوێت توێژینەوەی زۆر زۆری ئەوێت بەڵام بە ڕێژەیی دایان ناوە ئەمە هەڵبەتە هاندانی خەڵکە یعنی ئەمەیان کە داناوە بۆ ئەوەی کە تۆ هانەبن پرۆگرامێکی خۆراکی ڕێک و مەزبوط پەیڕەوی بکەی بۆ ئەوەی زووتر بگەی بە ئامانجەکە و ئەگینا خۆی خودی لەش ڕێکیەکە لای وەرزشەکەیە ئەگەر تۆ وەرزشێکی ڕێک و پێک ئەنجام بیت ئەتوانی ڕێژەیەکی زۆر لەو ئامانجە بەدەست هێنابێ بەڵام یینە ئێرە باسی چیەکەین ئایا تۆ ئامانجەکە و چییە بۆ ئەو کەسانی کە ئەیانەوێت کێش دابەزێنن بڕوا بکە من کاگاری ئەڵێم لە سا 70 زیاتریش خۆراک دەوری هەیە بەڵام خەڵکانێکی ترە هەیە تەنها هاتووە بۆ بوارێکی جەستەیی خۆی بۆ لێهاتوویی جەستەیی خۆی ئەیەوێ لیاقەیە دروست کا ئەیەوێ تۆزێک جەستەی باشتر بێ کە بەسەر چوار قادرمەیا سەرکەو هەناسەبڕکی بۆ توش نەبێ نا ئەمە ڕێژەی خۆراک کەمترێک کاریگەری ئەبێ وەک لەو کەسانی تر کە پێشەوە ئاماژەم باشە پێیا. باستان لە خۆراک و وەرزش کردن کرد ئەی خەوتن چ کاریگەریەکی هەیە کاتژمێرەکانی خەو ئەمە هیچ ڕۆڵێکی هەیە لەم نێوەندەیا؟ تەبعەن خەویش زۆر زۆر گرنگە بە حوکمی ئەوەی کە تر مرۆڤ وا وا دروست بووە کە زۆربەی کات ئەنزیمەکان یاخود هۆڕمۆنەکانی لە کاتی پشووە باشتر کردارەکانی خۆیان چالاکیەکانی خۆیان ئەنجام بێن تەبعەن خەویش باشترین پرۆسەی پشوو وەرگرتنە لە ژیانی مرۆڤا کە هەیەتی ئەگەر بێت و ئەم کەسانە خەوێکی باش خەوێکی تەندروست و مەزبوتیان هەبێ کەواتە هۆڕمۆنەکانی جەستەیان بە باشتر ئیفراز ئەبن و باشتر ئیشەکانی خۆیان ئەکەن حەتمەن کە هۆڕمۆناتی جەستەشمان بە باشتر ئیشی کرد هەموو ئەو ئۆرگانانەی تر کە هەیە هەموو ئەو ئامانجانەی کە خۆمان هەمانە ئەتوانین بەدەستی بێنین یانی زۆر جار تۆ کەسانێک کە هەیە مەسەلەن کێشە لە پێستیانا هەیە پێیان ئەڵێن بڕۆ خەوەکە و چاکە یانی کەسێکی کە چەند دوورن لە یەکەوە کەواتە خەو کاریگەریەکی ڕاستەوخۆ و ڕاستەوانی هەیە لەگەڵ هەموو بەشەکانی جەستەمانەوە زۆر مەزنی باش هاوەرزشیش. باشە دکتۆر ئێستا پێم خۆشە جیاوازیەک بکەین لە نێوان وەرزشی لەشجوانی و هەروەها کاردیۆ ئەم دوو جۆرە چ جیاوازیەکیان هەیە و هەر یەکەشیان چ سوودێک بە جەستە ئەبەخشن؟ تەبعەن هەردووکیان سوودیان هەیە جا با ئەم شتە تۆزێک لەسەری بدوێم و هەروەها بە شێوەیەکی ڕاستتریش بگا بە بینەران مەبەستمان لە وەرزشی لەشجوانی حەتمەن پرسیارێکی کە جەنابیشتان ئامادەتان کردووە بۆ ئەوانەیە کە لە دابەزاندنی کێشە. ئێمە توانین ناوی بنێین دابەزانی کێش، ئەتوانین ناوی بنێین بەهێزبوونی ماسولکە، دروستکردنی ماسولکە یاخود دروستکردنی جەستەیەکی ڕێک و پێک لەگەڵ ڕاهێنانە کاردیۆکان. کەواتە توانین ئەمە بە دوو بڕگە باس بکەین، ڕاهێنانە کاردیۆکان لەگەڵ ئەو ڕاهێنانەی کە بە ئامێرەکان و بە ئاسنەکان ئەکرێ مەبەستی لەشجوانی. تەبعەن ڕاهێنانە کاردیۆکان گرنگیەکی زۆر زۆری هەیە، یانی تەنانەت لە عەرەبیەکەشیا کە خۆی تەرجەمە کراوە ڕاهێنانەکانی دڵی پێ ئەوترێت، یانی سوودێکی زۆر زۆری هەیە بۆ دڵ و سوڕی خوێن. کەواتە مادەم سوودی بۆم دوانە هەیە ئیشەکا لەسەر توانەوەی چەوریەکانی جەستە، توانەوەی چەوریەکانی خوێن، باشترکردنی ئەدائی دڵ، باشترکردنی کۆئەندامی هەناسە، هەموو ئەم فاکتەران کەواتە لە ڕووی تەندروستیەوە سوودێکی زۆر زۆر گرنگ بە جەستە ئەگەیەنێت. سوودەکەی تریش کە ئێمە توانین بیبینین ئەوەیە کە دابەزاندنی ئەم چەوریەی کە بە جەستەمانەوە هەیە ئەمە وا ئەکات چەوری لە لەشمانا کەمتر بێتەوە کەواتە تا ڕادەیەک جوانیەک بە جەستەمان ئەبەخشێت. لە مقابیلا ڕاهێنانی ئاسنەکان یاخود ئامێرەکان ئەو selection و هامەرەکانی کە هەیە بۆ مەبەستی لەشجوانی ئەم ڕاهێنانە ئیشیان ئەوەیە کە ماسولکەکانمان بۆ بەهێز بکەن هەروەها قەبارەیەکیش بەن بە ماسولکەکان بە جێگیرکردنی فاکتەرەکانی تری کە هەمانە لە خۆراک و لە خەو و لە الی آخره هەردووکیان گرنگن هەردووکیان سوودیان هەیە بەڵام ئەکەوێتەوە سەر چی ئامانجی تۆ چییە ژیانکردنی تۆ چیە؟ خەڵکانێکە هەیە وا ڕاهاتوە لە ڕۆژێکا سێ چوار سەعات هەڵئەسوڕێت یەت ئەڕوا جەستەی زەعیفە ئەمە کەمتر پێویستی لە کاردیۆیە وەک لە کەسانیش تر کە ئیشەکەی ئۆفیسیە لەسەر مێز و کورسیەک دانیشتوە بە دیار کۆمپیوتەرەوە کەواتە ئامانجەکە زیاتر تەحدیدی ئەکات بەڵام هەردووکیان بیرمان نەچێ زۆر بەسوودن. باشە یانی ئێستا گەر کەسێک بیەوێ دەست بکات بە ڕێجیم کردن و و پەیڕەوکردنی وەرزشێکی تەندروست تەبعەن جۆرەکانی ڕێجیم کردن زۆر زۆرن وانیە؟ بە کامەیان دەست پێ بکا بە چی دیاری ئەکرێت کەسێک بۆ نمە من ئەمەوێ بێمە هۆڵێکەوە ڕێنمایی تۆ چیە یانی یەکەم جار ئەبێ بە کامەیان دەست پێ بکەم کام جۆریان بگرم؟ تەبعەن بەسەر سێ مەجموعەی ڕێجیمەکان دابەش بوون، مەجموعەیەکمان هەیە لایەنگری ئەوەن کە کۆمەڵێک تەسمیە دانراوە بۆ ئەم جۆری ڕێجیمانە لە کیتۆ و لە low carb و لە fasting و الی آخره یانی جۆرەکان زۆر زۆر مەجموعەیش تریشمان هەیە لە ڕووی لە ڕوانگە وەرزشیەکەوە ئەو کەسانی کە ئەبینن کە پاڵەوانێتیەکان ئەکەن ڕاستەوخۆ چون بەرنامەکانی ئەوانیان بۆ دائەنێن. مەجموعەیەکی سێیەمیش هەیە کە ئەمەیان تۆزێک بە گونجاوتر ئەزانین وەک لەوانی تر نەک ڕاستتر گونجاوتر بۆ خەڵکێکی تر ئەویش ئەوەیە یەکەم خطوە یەکەم هەنگاو کە تۆ پێویستە پەیڕەوی بکەی بۆ ڕێجیم کردن ئەوەیە کە جارێک کەم بخۆ ئەمە زۆر زۆر گرنگە تۆ خواردنەکەی خۆت کەم بکەیتەوە چونکە من ناکرێت کە تۆ هاتی ئەرکێکی جەستەیی بخەمە سەر بڵێم وەرە تۆ بێ لە ڕۆژێکا سەعاتێ سەعات و نیوێ تەمرین بکەی لە مقابلیشا خواردنیشت لێ بگرم و پێشە بڵێم بە هیچ نەوعێ نابێ ئەوە و ئەوە و ئەوە بخۆی کەم لە چی بخوا هیارەکەیت کەم لە چی بخوا دکتۆر ڕێبەند کەم ئەمە لە ئەو یەکێکە لە ئەو کێشە هەرە گرنگەکان بەڵێ ئەو برنج مەخۆ خۆراکانەی نان کە مەخۆ ئەها ڕۆن مەخۆ ئەمانەت پێ ئەڵێن. ئەمە وایان لێ کردووین یەکسەر ئێمە برنجمان لێ بێ بە دوژمن نانمان لێ بێ بە دوژمن نا شەخسی خۆم لەگەڵ ئەوەیا نیم یانی بە زۆر بە تەوازوعەوە قسەیە ئەکەم لەگەڵ ئەوەیا نیم تۆ هیچ شتێک تەرک بکەیت پێویست ناکات چونکە تۆ ئامانجەکە و ژیان کردنە یانی تۆ ئەتەوێ بژیت خواردنیش بەڕاستی یانی چێژێکە کەواتە تۆ ئەتوانیت زۆربەی هەرە زۆری خۆراکەکان بخۆیت بەڵام بە ڕێژەیەکی دیاری کراوە پرسیارەکەی جەنابت چی کەم بخۆین بابەتی شەکر بەڕاستی خراپە شیرینەکان بابەتی ئەو چەورێکان و خوارانی کە سوورەکرێتەوە لە ڕۆنێکی خراپە ئەمانە زۆر زۆر خەتەرن بابەتی ئیشی هەویر و ئەم نان و سەمون ئەمانە ئەمە باشتر وایە کەمی لێ بخۆیت ئەمە گەر تۆ ئەتەوێ وەکو کەسێکی ئاسایی ژیان بکەیت و وەرزشیش بکەیت و ڕێجیمێکیش بکەیت کە تا ڕادەیەک تەندروستە و هەم باش. سوودیشی ئەبێ بۆ بۆ جەنابت کە ئەتەوێ پەیڕەوی بکەی. زۆر باشە دکتۆر زۆر کەس هەیە بۆ نمونە ئەو سێ ژەمە سەرەکی کە هەمانە لەو ژەمانەیە ئەوەندە نانە خوای ترە بە کوردەواری خۆمان ئەڵێ مڕەبێ و ناتوانێ لە شوێنی خۆی هەڵستێ بەڕای تۆ ئەوە باشترە یاخود نەخێر شتێکی تر هەیە لە کوردەواری ئەڵێ کەم خۆری دایم خۆر بە کامیان باشترە ئەنجامی بەین ئێمە؟ وەڵای خۆی حەدی تێربوون کە زۆر زۆر تێر بوویت و گەشتەوەی کە هەناسەو بە زەحمەت بۆ بیرێت و جوڵەوە بە باشی بۆ نەکرێ ئەمە حاڵەتێکی خەتەرە یانی ئێمە نابێ ئەوە بکەین و پێویستیشمان بەوە نیە یانی تۆ بۆ وا لە خۆت بکەی کە نەتوانی لە شوێنی خۆت هەڵستی ئەو خواردنە یانی من دایم ئەو قسەیە ئەکەم ئەو بەلەمە برنجەی کە لەبەردەمتا دایانێن یەکەم کەوچک لەگەڵ کۆتا کەوچکا هەمان تامی هەیە یانی پێویست ناکا زەخت لە خۆ بکەیت بێگومان کە تۆ ڕێژەیەکی زۆر لە خۆراک وەرەگریت سوڕی خوێنی هەموو جەستەت مەشغوڵی گەدە ئەبێت بۆ ئەوەی ئەم خۆراکە هەرس بکات سەیرەکەی لە دوای ئەوەوە کۆمەڵێک شتی تر مەسەلەن تەرکیزە کەمە بێتەوانێ هەر بۆیە کە زۆر زۆرە خۆی دوایەوە خەوەیەت باشتر وایە ئەم کەم خۆری دایم خۆریە ئەگەر بە بە شێوە ڕاستەکە پەیڕەو بکرێت ئەویان زۆر باشترە کە وەک لەوەی کە تۆ سێ ژەم. خۆراکێکی زۆر زۆر بخۆی کە جەستەشە هەنێ جا فریا کەم ناکەوێ خۆری بەڕاستی. درەنگ خۆر بین لەوانەیە باشتریش بێ وەنیە؟ ئەوەیان هەر زۆر باشترە کە باشە بەڵێ. دکتۆر بۆ کەسانێک تەبەن جۆرەکانی ڕێجیم لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕێ وانیە یان کەسێک بەس ئامانجی لەشجوانی و دروستکردنی ماسولکەیە خواردنی ئەو باست کرد جیاوازترە لە کەسێک تەنها ئامانجی ژیاندکردنە و دەوێت تەندروستیش بژی باشە هەمان خواردن بۆ یەکتری ئەبێ بۆ نمونە ئیستا باسی شتێکت کرد من ویستم بۆ پرسیارە بکەم یانی هەمان خواردنی کەسێک کە بێ ماسولکەیەک دروست کا کەسێکیش ئەیەوێ وەرزش کا هەمان خواردنی ئەتوانێ بخوا یان نا یانی هەندێک جار ئەبینم پەنا بەنە بەر تەواوکەرە خۆراکیەکان ئەمەیان چیە ئایا لە خواردنا هیچ شتێکمان دەست ناکەوێ وا پەنا بەینە بەر ئەوە؟ تەبعەن دەستمان ئەکەوێت ئێمە توانین لە خواردنێکی سروشتیەوە هەموو ئەو ڕەگەزە خۆراکیان هەموو پێکاتە خۆراکیانی کە هەیە ئێمە دەستمان بکەوێت بەڵام دروستکردنی supplement ەکان ئەمە زیاتر بۆ ئەوە بوو کە نەقسێک لە خۆراکەکەمان ئەبێ لە پێکهاتە خۆراکیەکەیا هەیە بتوانین بەوە تەعویزی بکەینەوە یانی قەرەبووکردنەوەی ئەو خۆراکەی ئەگەر بە ڕێژەیەکی کەم تۆ وەرگر لە ڕەگەزەکانی وەکو پڕۆتین و ڤیتامیناتەکان بتوانی لە ڕێی تەواوکەرە خۆراکیەکانەوە وەری بگری بەڵام بە نسبەت ئەوەی کە ئایا ئەم جۆرە خۆراکانە بۆ هەموومان ئەبێت بەڵێ خوای گەورە کە جۆرە خۆراکانی دروست کردووە جیای نەکردۆتەوە ئەمەیان بۆ ئافرەت باشە ئەمەیان بۆ پیاو باشە ئەمەیان بۆ مناڵ باشە نا هەموومان ئەتوانین هەموو جۆرە خۆراکێک بخۆین بەڵام ئەو کەسانی کە لەم یاریە خۆمانا با باس بکەین لە بواری وەرزشەکەیا با باس بکەین مادام ئیش لەسەر تێکشکان و پچڕانی ڕیشاڵە ماسولکەیەکان ئەکا پێویستی بۆیە ئەمە چابکاتەوە ئەمە بە چی چاکەکرێتەوە ئەم process ە پێویستی بە پڕۆتینە هەر لەبەرئەمەیە زۆربەی کات ئەبینین ئێمە زۆربەی کات پاڵەوانەکان، یاریزانەکان، تەنانەت ئەوانەی کە گەنجن و حەزیان بە دروستکردنی ماسولکەیە زۆر پەنا ئەبەنە بەر بەکارهێنانی پڕۆتینەکان. لەبەرئەوەی پڕۆتینەکان ئەسڵەن ئیشەکەمان بۆ سەریعترەکا، خێراتر وا ئەکا کە تۆ لە دابەزینی ماسول شار سەریعەکە لە یانی بۆ دابەزینی نمە شار کەسێک ئەگەر بێ کێشی دابگرێ بەڵێ. هەر هەر پڕۆتین پڕۆتینەکان بخوات بخوا. ئەویش وایە؟ سەیرکە هیچ خۆراکێکمان نییە موتڵەقەن هیچ خۆراکێک نییە بڵێ ئەم خۆراکە زەعیف دەکا نا نا مەبەستم داتەبەزێنێ. لەگەڵ وەرزشکردنەکەیە. ئاها بەڵام ئەکرێت من بە پڕۆتین خۆم تێر بکەم جەنابە بە کاربۆهێدرات خۆت تێر بکەیت ئەم دادەیە بە چەوری خۆی تێر بکە ئایا ئەوەی کاممان تەندروستە من کە وەرزشەوانێک بووم کە وەرزشکار بووم پڕۆتینەکە بۆ من زۆر زەڕورە کەواتە کە ڕێژەیەکی زۆر لە پڕۆتینم وەرگرت ماسولکەکانم سوود ئەبینێت کەسێکی تر کە کێشی زۆر ئەیەوێ کێشی دابەزێنێ لە جیاتی ئەوەی کە چەوری و شەکرەکان بخوات کاربۆهێدراتەکان بخوات جا پڕۆتین نەخوا ئەو کاتە عەمەلیەی سوتانەک سوتانی چەورێکەی خێراتر ئەبێ بۆ لەبەرئەوەی پڕۆتینەکە ڕاستەوخۆ بۆ ماسولکەکە ئەڕوات کاربۆهێدراتیشی کەم خواردوە یاخود چەوری کەم خواردوە کە ئەمە مەسولە لە پێدانی وزە کە ئەمەی کەم خواردبوو لەشی پەنا ئەباتە بەرەوەی کە چەوریەکانی جەستەی خۆی زۆر باش بسوتێنێ. باشە دکتۆر بابەتێکی تر هەیە بۆ نمونە دوو هاوڕێ یەکێکیان زووتر سەردانی هۆڵەکانی لەشجوانی کردووە لەلایەن ڕاهێنەرێکەوە خشتێکی خۆراکی تەندروست کۆمەڵێک ڕاهێنانی بۆ داناوە بینیوێتی ئەم کەسە سوودێکی باشی لە هەم ڕاهێنانەکە و هەم خشتە خۆراکیەکە وەرگرتووە بە هاوڕێکەی ئەڵێ ڵە من زۆر سوودم لەوە وەرگرتووە تۆش وەرە هەمان شتی من دووبارە کەرەوە بەبێ ئەوەی کە ڕاهێنەر بیبینێ ئینجا پرسیارەکەی من ئەوەیە ئایا چەندە گرنگە هەر کەسێک بەپێی وەزن و هەروە پرۆفایلی ئەو کەسە خۆی بتوانێت هەم ڕاهێنان هەم سیستمێکی خۆراکی تەندروستی بۆ دابنرێ ئایا مەرجە کە من سوودم لێ بینی هاوڕێکەشم بە هەمان شێواز سوودی لێ وەرگرێ؟ پێکهاتە و تەکوینی جەستەی هەر یەکێک لە ئێمە جیاوازە. بابەتێک هەیە کە پێوترێ جیاوازی تاکەکەسی. کەسێک لەگەڵ کەسێکی ترا جیاوازە تەنانەت ئەگەر برا بن، لە یەک دایک و باوک بن، تەنانەت ئەگەر دوانەش بن، مەرج نییە ئەو پڕۆگرامی ڕاهێنانە 100% بۆ هەردووکیان بگونجێ، مەرج نییە ئەو ڕێجیمە 100% بۆ هەردووکیان بگونجێ. خوای گەورە ئینسانەکانی وا دروست کردووە کە لە هەموو تەکوینەکانی جەستەیا ئەبێ جیاواز بێ، ئەگەر وا نەبوایە هەموومان لە یەکە چووین، هەموومان باڵامان، کێشمان هەمووی وەکو یەکە بوو. نەخێر ڕەگەز فەرقی هەیە، تەمەن زۆر زۆر گرنگە کە ئاماژەی پێم فەرقی هەیە، کێش فەرقی هەیە، باڵا فەرقی هەیە، تەنانەت lifestyle ی ئەو کەسە، ئایا ئەم کەسە بەیانیان زوو لە خەو هەڵەسێ یاخۆ تا نیوەڕۆ ئەخەوێ؟ ئایا ئەم کەسە ئیشەکەی کە ئەیکا قورسە سوکە؟ ئایا ئەم کەسە خوێنکارە مێشکی بەردەوام هیلاکە؟ ئەمانە هەمووی ئەبێ بە نەزەر ئیعتیبار باشە وەربگیرێت. کەواتە دکتۆر ئەوەی کە لەسەر ڕاهێنەر گرنگە زانیاری وەرگرێت لەسەر ژیانی ئەو کەسە و lifestyle ی ئەو کەسە چیە کە پێویستە کا ئێوەی ڕاهێنەر بیزانن ئینجا بتوانن هەم جوڵە وەرزشیەکان هەم خشتەیەکی خۆراکی تەندروستی بۆ دانێن. ئەمە پرسیارێکی زۆر زۆر جوانە مە زۆر جار ڕاهێنەرەکان هەمیشە پێیان ئەڵێین تۆ ئاگاداری ژیان کردنی ئەم کەسە بە ئاگاداری ژیان کردنی بە چۆن یانی ئەم کەسە بڵێ هاتووە بەلای تۆ قەڵەوە. ئەگەر بە هەچ کەسێ بڵێین تەنانەت ئەگەر پسپۆڕیش نەبێت لە بواری وەرزشکردن ئەڵێ تۆ بڕۆ ڕاکردنێ بکە ڕۆژی نیو سەعات سەعاتێ ڕاکە باشە بی بەڵام سێرەکەی ئەم کەسە قەڵەوە چەورەکانی خوێنی زۆر بەرزە کەسێک کە جگەرە کێشە نەرگەلە کێشە پێی بڵێم وەرە چل دەقە ڕابکە 45 دەقە ڕابکە بێگومان ناتوانێ خەڵکیشی تریە بۆ لاو ئەدی بزانین لە ڕووی تەندروستیەوە چۆنە ئەم کەسە ڕەبۆی هەیە پێی بڵێم ئەدی وەرە جیازی ڕاکردنەکەم بۆ بەرز کەرەوانی و بڕۆ ڕاکردن بکە ئێ ناتوانێ ئەمە بکات کەسێکی ترە هەیە لە بەیانیەوە لە ئیشە کرێکاری ئەکا بێت پێی بڵێم وەرە دوو سەعات ئاسنم بۆ بەرز کەرەوە بێگومان ناتوانێ خەڵکیشی ترە هەیە الی آخره یانی جیاوازیەکان زۆر زۆرە ئەبێت چی بکەی تۆ بەتەواوەتی کۆمەڵێک شت هەیە ئێمە بیزانین کاتی خەوەکەی زۆر زۆر گرنگە هەروەها ڕۆژانە بە چیەوە سەرقاڵە کاتەکانی بەچی بەسەر ئەبا سێ خۆراکەکەی کە ئەیخوات نەک کە تۆ چی بۆ دانی پێشتر چی خواردووە بۆی ئێمە بزانین یەک نقطە هەیە حەزەکەم ئاماژەی پێ بم قەڵەوی ئێمە بێ بزانین چۆن ئەم کەسە قەڵەو بووە؟ ئایا لە ئەنجامی نەکردنی جوڵەوە قەڵەو بووە یاخود لە ئەنجامی خۆراکێکی ناتەندروستەوە؟ کە من هۆکاری قەڵەوبوونەکەم زانی هەڵسوکەوتکردن لەگەڵیا تەعامولکردن لەگەڵیا زۆر ئاسان ئەوە ئەبێت. چۆنە دکتۆر ئەگەر باسێکی ئەو دوو حاڵەتە بکەی؟ ئەمە. هەیە بەهۆی نەجوڵان و خواردنەوەیە ئەوەی تر چی بوو خاڵەکەی دووەم؟ یەکەم بەهۆی ئەوەی کە ئەم کەسە هیچ چی جوڵەیەک ئەنجام خواردووە؟ نایات باشە. دووەمیان ئەوەی کە خۆراکێکی ناتەندروستی هەیە ئەو کەسەی کە جوڵە ئەنجام نایات و ئیحتیمالیشی هەیە کەم بخوات یانی زۆر جار گوێمان لەو قسەیە بێ ئەڵێ کاکە من هەرچیەکە خۆم قەڵەوە بم یەکسەر پێ ئەڵێن چی دەڵێ کاکە تۆ ئاوە خۆم جوڵەو قەڵەوە نییە بم. ڕەحمەتت لێ بێ ئێڵێ تۆ جوڵەو نییە ناجوڵێی کەواتە چارەسەری ئەمە چییە یانی ئەمە زۆر زۆر ئاسانە تەنها وەرزش بکات کێشەکەی بۆ چارەسەر ئەبێ لە مقابیلا خەڵکیش ترە هەیە ئەڵێ کاکە من خوا ڕۆژەکاتەوانێ هەڵەسوڕێم یەم ئەڕۆم ئەم لا ئەکەم ئەو لا ئەکەم بەڵام زەعیف نابم کێشم دانابەزێ جا کاتێک ئەوانە ئەڵێن ئاویش بخۆینەوە قەڵەو بین. بەڵێ کاتێک کەی سەرەکەی پڕۆگرامە خۆراکیەکەی زۆر زۆر ناتەندروستە ئەمە زۆر زۆر ئاسانە لەگەڵ وەرزشکردنەکە تەنها پڕۆگرامێکی خۆراکی بەس بۆی ڕێکخەرەوە پێی بڵێ تۆ پێویست ناکا یەکی شەو نان بخۆیت و ڕاستەوخۆ بخەوی بەسەریا بەیانیان هەستی ئەم کۆمەڵە خواردنە زۆرە بخۆی نیۆڕوان ئەمە نا ئەمان ئەم باش. خواردنانە تەنها ڕێکاتەوە باشە. چارەسەر ئەکرێت. خوا لانە ببورە من بینی بیستومە و بینیومانە چوە بۆ وەرزش دوای وەرزش چوە بۆ سەروپێ خواردن ئەمە ڕاستە دروستە ئەمە ئەڵێ وەرزشم کردوە کێشەم نیە. ئەوە دیسانەوە هاتینەوە سەر کالۆری خەزن کردووە؟ هاتینەوە سەر بابەتەکەی یەکەم جار کە قسەمان لەسەر کرد زۆر جار خەڵکێک ئەڵێ من نانە خۆم دوایی وەرزشەکەم ئەیسووتێنم خەڵکێکی تریش ئەڵێ چێڵە تازە وەرزشم کردووە شتێکی باشم سووتانە با بچم تەعویزی کامیان بکەمەوە دروستترە؟ هیچیان دروست نییە هیچیان دروست نییە. هیچیان دروست نییە بۆ چونکە وەرزش تۆ بۆ ئەکەی بۆی کە دوای ئاها تەعویز ئێمە با با نا شتێک نا هەیە بۆی مەبەستم لە لای خواردن بینەران یەعنی چەند کاتژمێر پێش وەرزش کردن خواردن بخۆی باشترە؟ تەواوە ئەگەر خۆراکێکی قورس بوو خۆراکی قورس مەبەستمان لە چیە گەر تۆ لە ژەمە خۆراکیەکەتا گۆشتی سوور هەبوو گۆشتی ئاژەڵ هەبوو پێویستت بە دوو تا سێ کاتژمێر هەیە ئینجا بە تەواوەتی هەرس ببێت دوایەوە بچی دەستکەی بە وەرزشکردن بەڵام ئەگەر خۆراکێکی سووکە خواردبوو بابەتی کاربۆهێدراتێکی سادە خواردبوو وەکو برنجێک یاخود پەتاتەیەک ئەمە لە سەعات و نیوێک دوای ئەوە توانی دەستکەی بە وەرزش بۆ مەبەستی بۆ مەسەلەی ئەوەی کە دوای ئەوە دوای ئەوەی کە کە وەرزشمان ئەنجامما لە دوای ئەوە بە چەندێک خۆراک بخۆین ئەمەش دیسانەوە یەینەوە سەر جۆری خۆراکەکە مەسەلەن ئەگەر تۆ پێویستە بە جۆرە میوەیەک بوو یا خۆراکێکی کاربۆهێدرات بەسیت بوو ئەمە توانین ڕاستەوخۆ لە دوای تەمرین و بە نیو سەعات دەستکەی بۆ خۆراکە بیخۆی بەڵام ئەگەر قەرارە یا خواردنێکی قورس بخۆی بەلانی کەمەوە بێ سەعاتێکە هەبێ بۆ ئەوەی سیستەمی جەستەی تۆ بە تەواوەتی ئامادە بێ بۆ هەڵمژین و وەرگرتن و هەرسکردنی و خۆراکە. بیکا بە باش. وزە. بەڵێ. باشە دکتۆر پشوودرێژی لە وەرزش کردنا ئەمە چەندە گرنگە تۆ چەند ساڵی ویستوە تا ئەم کێشە زۆرەت داناوە قەیچەکە با پشوو درێژ بیت چەند مانگێک چەند ساڵێک بەردەوام بیت تا ئەگەیتە ئەو ئامانجەی کە خۆ دەتەوێ. بێگومان وەرزشکردن یانی پرۆسەیەکە دوورمەودایە پرۆسەیەکی بەردەوامە یانی شتێک نییە ئێمە تەنانەت کە هاتیشین لەگەڵ ئەو بەڕێزەیا باسی ئەوەمان کرد وتم تۆ پێویستە بەوە نییە بڵێی من بە چەندێک گۆڕانکاری لە جەستەما دروست دەکەم کاتم بۆ دامەنێ لەبەرئەوەی ئەمە شتێک نیە تۆ پێی بگەیت و تر تەواو کۆتایی بێت نەخێر پرۆسەیەکی بەردەوامە تۆ بەردەوام ئەبێ وەرزش بکەی بەڵێ ئەگەی بە ئامانجەکە و جەستەیەکی جوانیش دروست دەکەی کێشیشت دائەبەزێنی بەڵام ئەمە مانای ئەوە نیە پۆینتێکی دیاری کراو هەیە کە من پێی گەیشتم دوایەوە وازهێنم نەخێر وازهێنان نیە زائیدەن بڕگەی دووەم. مەرج نییە تۆ لە یەکەم هەفتەوە یا لە یەکەم مانەوە بگەی بۆ ئامانجی کە هەتە زۆر جارۆ ئامانجی کە تۆ دات ناوە بە نسبەت کەسێکی ترەوە لەوە چێ ئاسان بێ بەڵام بە نسبەت منەوە قورسە من دامناوە سی کیلۆ لە جەستەم کەم کەمەوە کە خۆم کێشم 120 کیلۆیە کەواتە ئەمە بە هەفتەیەک و دوان دروست نابێ هەموو جارێ پێیان دکتۆر دەڵێین تۆ بە چەندێک دروستت کردووە تا ئەتوێ بە دوو هەفتە چونکە دایبەزێنی؟ دکتۆر زۆر کەس هەیە وایە یەک دوو مانگ بەردەوامە بێ لەگەڵ ڕاهێنەرێکا ئەڵێ هیچ سوودم لە جوڵە و سیستمی خۆراکیەکەی وەرنەگرتووە لەم هۆڵەوە چێ بۆ هۆڵێکی تر. بڕوا بکە من لەوەیا نایبینمەوە کە خەتا لە هۆڵەکەیا بێ خەتا لە ڕاهێنەرەکەیا بێت بەڵێ لەوە ئەچێ هەنێ جار کەمتەرخەمیەکیش لەمانەیە هەبێ بەڵام ئەوەی کە زۆر زۆر مهمە ئێمە بیزانین ئایا تۆ ئەم یاریزانە ئەم بەشداربووە خۆی کەسێکی مولتەزیم بووە؟ ئایا ڕێنمایەکانی ڕاهێنەرەکەی بە تەواوەتی جێبەجێ کردووە؟ و زائیدن کە ئەمانەی هەموو جێبەجێ کرد تۆزێ مۆڵەت بە بەخۆو. کاکە بۆ خەڵکێکە هەیە لە مناڵیەوە لە لە گەنجیەوە ئیشەکا هەتا پیرە بێ ئینجا ئەگا بە شتێکی دیاری کراو ئەی بۆ بۆ جەستەی خۆت ئامانجێک دانانی کە قیچێکا با لە جیاتی مانێک سێ مان بێ شەش مان بێ گرنگ ئەوەیە تۆ لە کۆتاییا هەر پێی ئەگەیت. باش دکتۆر ئەگەڕێمەوە سەر پرسیاری پێشووترمان کەسێک ئەچێ بۆ هۆڵێک یعنی من بۆ خۆم چووم بۆ یەکێک لە هۆڵەکان وتی دوو مانگ یەکەم تەنها بێ ئامێری ڕاکردن بەکاربێن تووشی مەلەلی بووم باشە بەڕاستی وایە یعنی بۆ کەسێک کە باوەیەکی زۆر دابڕابێت لە وەرزشکردن و یا با بڵێن هەر هیچ وەرزشی نەکردبێ کە بچێتە هۆڵێکەوە بەڕاستی نابێت هیچ جۆرە یاریەکی تر بکا یان هەمەچەشنەییش بەشێکە لەوەی کە وای لێ بکەی یاریەکانی خۆش بێ لەبەرچاوی نەکەوێ ئەی من 40 دەقە هەر ڕاکەم هەر ڕاکەم لەسەر هەموو ئامێرێکی ڕۆژێکیش ترێد مێڵ و هەموو ڕۆژێک مەلەل دروست ئەبێت ڕاست. وانیە؟ چۆنە ئەمە ڕێنمایی تۆ چیە بۆ ئەم لە بابەتە؟ زانستی ڕاهێنانا بابەتێکمان هەیە پێی وترێ بنەماکانی ڕاهێنان یەکێ لە بنەما گرنگەکان ئەوەیە کە تەنەویع تەنەوع کردن یانی ئەو هەمەچەشنەی کە جەنابت باسی کرد ئەمە زۆر زۆر گرنگە ئەگەر بێت و من بەم بەشدار بۆ بڵێم تۆ هەموو ڕۆژێ وەرە ڕاکردن بکە ئەسڵەن نایە بۆ بۆچی بێ بۆ جیمەکە بۆ خۆی چێ لە پارکێکە هەموو ڕۆژێ ڕائەکات و ئەگا بوو شتێک کە لە مێشکی خۆیەتی بەس ئایا ئەمە ڕاستە نەخێر ئەمە ڕاست نییە لە ڕووی چیەوە لە ڕووی یەکەمەوە جەناب ئاماژەو پێکرد مەلەلەکەیە کە تووشە بێت دوو جەستەی تۆ نەقسی ڕاکردنی نییە تاوەکو تەنها پێویستە بە ڕۆشتن بە ڕاکردن بێت نەخێر پێویستە بەوەیە با یەک شت ڕوونکەینەوە ئەو ڕاکردنەی کە ئەنجامی یاخود ئەو ڕۆشتنەی کە ئەنجامی گەر ڕۆشتنێکی خێرا بێ بە چی ئەنجامی ئەی بە قاچ ئەڕۆی زەختێ دروستەکەی لەسەر ئەژنۆکان لەسەر پشت دوای فەترەیەک سەرەکەی لە دوای مانێک دوومان ئەم کەسێتەوە بەلاوە ئەڵێ وەڵایی بەڕێز من کێشەم بۆ دروست بوو ئەژنۆم ئێشێ پشتم ئێشێ هۆکارەکە چییە نەهاتووە ئەم ماسولکانەی دەوری ئەم بەستەرانەی کە هەیە بە قوتی بکات بێگومان ئەبێت تۆ هەموو بەشەکانی جەستە بجوڵێنی بەڵام ئەگەر پێویستە بە ڕۆشتنێک یاخود بە ڕاکردنێکی زیاتر بوو ئاساییە ئەمەیانە بە زیاتر بەنێ بەڵام بیرمان نەچێ زۆر زۆر گرنگە ماسولکەکانی ڕان ئەبێ بەهێز کەی ماسولکانی پشت ئەبێ بەهێز کەی شانە هەموو بەشەکانی جەستە ئەبێ بەهێز بکەی بۆ ئەوەی کە بتوانیت هەم ڕۆشتنەکەش بکەی هەم ڕاکردنیش واتە بکەی ئامادەکاری بۆ بکەی. بەڵێ بە تەئکید. دەستەکانت خۆش بێت دکتۆر ڕێبەند کامەران مامۆستای زانکۆ و ڕاهێنەری لەشجوانی و پسپۆڕی فێسۆلۆژی ڕاهێنان زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت دەست خۆش دەستەکانت دکتۆر خۆش گیان بێت. سوپاس بۆ تای زانیاریەکانت ماندوو نەبی.